تەنیاوەیەک دوێنێ گەشتارێک لە گەشتارێک و هاوڵاتێک لە ڕووباری بەرسرین لە برێن لە ڕووباری چۆمان لە نزی گوندی بەرسرین خنکان کە بووە مایە نیگرانی هەموو لایەکمان و پرسەوسری خۆش خۆمان بەو دووبنەماڵە ڕادەگەێنین و بۆ ڕێزگرتن لەم قوربانیە گەورەیە کە هاوڵاتیەکی هەرێمی کوردستان وەکو نەریتێکی جوان و وەکو مرۆڤ دۆستیەك وەکو نمونەیەکی کەموێنە جانی خۆی کردە قوربانی میوانێک قوربانی گەشتارێک. ئێمە هەستان لە ڕاگەیاندراوێکە بە شێوەیەکی فەرمی ڕێزمان لەوەی گرجگە لەوەی ڕێنمایی گەشتیاران و هاوڵاتیان دەکەینەوە لە هەمان کاتە کە پابند بن بە ڕێنماییەکانی بەرگری شارستانی و پابند بن بە ڕێنمایی شوێنە گەشتیاریەکان و ئەو جیانی مەترسیدارن خۆیان لێ بپارێزن. بەڵام دیارە لێرە و لەوێش هەندێجار ڕووداوی نەخوازراو دەکەوێتەوە. ئێمە بۆ ڕێزگرتن لەم قوربانیە کە هاوڵاتێکی هەرێمی کوردستانە خۆی کردە قوربانی گەشتارێک لە شاری هەولێر دەستەی گەشت و گوزار بڕیاردا هۆڵێکی بەناو بکات و جەبار عوسمان ببێتە سنبڵی ڕێزگرتن لە میوان و لە گەشتیاران بۆ هەرێمی کوردستان. زۆر سپاس بۆ دەرفەتی پێتبەخشین. بەڵێ ئەژین، دیارە ئێمە لە چەند ڕۆژی ڕابردوو سەردانی زۆربەی سەیرانگاکانمان کردووە بۆ کاری ڕۆژنامەوانی. هۆکاری سەرەکی هاتنی ئەو ژمارە زۆرەی گەشتیاران باسی خۆیانەکەن وەکو لە زاری گەشتیارانەوە گوێ بیستی بووین، جگە لە سروشتە جوانەکەی کوردستان، ئەو ئارامی و ئاسایشە زۆری کە لە هەرێمی کوردستان هەیە یەکێکی ترێ لە گرنگترینە هۆکارانی کە وای کردووە گەشتیاران پەیتا پەیتا و ژمارەکەیان زیاتر بێ و ڕوو لە هەرێمی کوردستان بکەن. دەرمان هێمە حسێن لە هەولێر و لەگەڵ مامی سپاس بۆ تۆ بۆ میوانەکە.